ئاو سامانێکی گەورەی نیشتیمانی و سەرچاوەی ژیانە. لە هەر شوێنێک ئاو هەبێ، ژیان و ئاوەدانی هەیە. قەیرانی ئاو یاخود کەمبوونەوەی ئاو، هەڕەشە لە بەردەوامبوونی ژیان و چاالکیەکانی دیکەی مرۆڤ دەکات و دەیخاتە بەردەم مەترسیەوە. ئەمەش بەهۆی خراپی بەڕێوەبردنی ئاوەوە. بەڕێوەبردنی ئەم کەرتەش وەکو زۆرێک لە کەرتەکانی تر لە باشووری کوردستان بێ بەش نییە لە کێشە لە ڕووی بەرەمهێنان و کوالێتی و دابشکردن و بەکارهێنان و بەفیڕۆدان و پیسکردنەوە. ئاوی سەر زەوی با بڵێین بە ئاوی ژێر زەوی سەر زەویەوە بە شێوەیەکی گشتی سا حەفتای ڕووبەری زەوی داپۆشراوە بە ئاو وەکو ڕووبەر بۆیە لەو بڕە هەمووی ئاوی شیرین نییە و ئاوی سوێریشمان هەیە و تقریبن ئاوی شیرین 2.5 هەموو ئاوی سەرزەوی ئاوی شیرینە لەو بڕەش کە ئێمە بەدەستمانەگات بە تایبەتی بۆ ئاوی خواردنەوە کە ئاوی شیرینە پشتە بەستین بە ئاوی دەریاچەکان و ئاوی با بڵێن ژێر زەوی ئەم بڕەش بەڕاستی دیاریکراوە و پەیوەستە بە بڕی بارانی ساڵانە کە ئەبارێ و دابارین بە بەفر و بارانەوە یاخود تەغزیەی ئاوی ژێر زەوی کە ئەکرێتەوە جارێکی تر ئەم خەزانانە پڕەبنەوە بۆیە گرنگەکەی لەوایە ئەم ئاوە سنووردارە چۆن ئێمە بتوانین باڵانسێ بکەین لە نێوان بڕی ئاوی پێویست کە هاتووە بۆمان و بڕی ئەو ئاوەی کە بەکاری هێنین گرنگی ئاو بە شێوەیەکی گشتی لە ژیانی ڕۆژانەماندا ئێمە بۆ کشتوکاڵ و بۆ پاکردنەوە و بۆ خواردنەوە بۆ هەموو ئەو لایەنانەی کە پەیوەستە بە ژیانی خۆمان و بە هەڵسکەوتی مرۆڤەکانەوە بەکارین ئەمە جگەر لە کەرتی پیشەسازی و کەرتەکانی تر بەڵام ئەوانەی کە لە ناو شارەکان ئێمە ئەیبینین زیاتر بۆ خواردنەوە پێداویستەکانی ناوماڵ و زایدن ئەو باخچانەی کە هەیە بەکارێنن چونکە بەڕاستی ئەویش بەدەر نیە لە بەکارهێنانی ئاوی ژێر زەوی ئاوی سەر زەوی و ئەویش پەیوەستە لە گەڵ ئەمەیە کە گرنگی خۆی هەیە لە ئیدارەدانی ئاوە بۆیە گرنگەکەی لەوە سەرچاواگرێت کە ئێمە ناتوانین بەبێ ئەم ئاوە بڵێن ژیانێکی ئاسایی بەڕێ بکەین و لە ناویشە ئەگەر هاتوو ئەم ئاوە پیس بوو بە هەمان شێواز مەترسی لەسەر ژیانمان دروست دەبێت بۆ یەکێک لەو فاکتەرانە یاخود لەو هۆکارە گرنگانەی کە باسی لێوەکرێ ئەمڕۆ لە دنیای نێودەوڵەتیە بریتیە لە پاکژی ئاوی خواردنەوە لە ناو شارەکاندا، چونکە زۆرترین هۆکاری پیسبوونی ئاو لە ناو شارەکانن بە ئاوی ژێر زەوی و ئاوی سەر زەوی و ئەو ئاوەی کە بەدەستی ئێمە ئەگات لە خەزانەکاندا لە ڕێگەی ئەو بلوعانەی کە دێتە ناو ماڵەکانەوە بۆیە پاکژی ئاوەکەش یەکێکە لەو گرنگانەی کە لەم بابەتە هەیە.